سڵاوتان لێبێ بەیانیتان باش بەیانی بینەرانی کوردسات باش تا دێت بازنەی پشتیوانی لە ڕۆژاوای کوردستان بەرفراوانتر دەبێت لە دەڤەری ڕاپەڕین لە سەرجەم شار و شارۆچکەکان چالاکی جیاواز بۆ پشتگیری لە ڕۆژاوای کوردستان بەڕێوە دەچێت بەڵام جیاوازتر لە هەموو چالاکیەکان ئەوەیە پەروەردەی ڕانیە ئەمڕۆ ئامادەکاریەکی گەورەی کردووە سەرجەم مامۆستایان و خوێندکاران بە جلوبەرگی کوردی و بە ئاڵای کوردستانەوە بەشداری لە خۆپیشاندانێکی گەورە دەکەن بۆ پشتیوانیکردن لە ڕۆژاوای کوردستان و بە گوتنەوەی چەندین سرودی نەتەوەی و چەند چالاکیەکی جۆراوجۆر خۆپیشاندانەکە بەڕێوە دەچێت. لە ئێستادا لەبەردەم بەڕێوەبەرێتی پەروەردەی ڕانیە سەرقاڵی ئامادەکارین و مامۆستایان و خوێندکارانیش پەیتا پەیتا دێن بۆ بەشداریکردن لە خۆپیشاندانە بەرفراوانەکە. نزیکەی 200 زیاتر لە 200 قوتابخانە و خوێندنگا هەیە، هەموویان مامۆستا و خوێندکارەکانیان بەشداری لە خۆپیشاندانەکە دەکەن و جگە لەوانەش لە هەموو ناوەندەکانی خوێندنیش سندوق دانراوە بۆ هاوکاریکردن بۆ ڕۆژاوای کوردستان. پێم وایە ئەگەر هەڵە نەبم دواتر دێنە ناو ئەو کەمپەینەی کە دەزگای میدیایی کوردسات و و هەروەها ڕێکخراوی منداڵپارێزی کوردستان ڕایگەیاندووە. دەمەوێت لەگەڵ مامۆستا نەژاد قسە بکەم. مامۆستا خۆپیشاندانەکە چۆن و بە چ شێوەیەک بەڕێوە دەچێت؟ بەخێر بێن وەکو کەناڵی کوردسات، کەناڵی خەڵک، دەنگی خەڵک، دەستخۆشیتان لێ دەکەم. ئەو چەند ڕۆژە زۆر ماندوو و هیلاک بوون. دیارە ئێمە وەکو هەستکردن بە بەرپرسیارێتی وەکو بەڕێوەبەرایەتی پەروەردەی ڕانیە هەفتەی پاڵپشتی نیشتیمانیمان ڕاگەیاندووە بۆ ڕۆژئاوای وڵات، خۆی دەبینێتەوە لە چەند چالاکییەک، یەکێک لەوانە چالاکی جۆراوجۆرە ناو ناوەندەکانی خوێندن، ئەم خۆپیشاندانەی ئەمڕۆ وەکو پاڵپشتیی گەورە بۆ مامۆستایان و خوێندکاران و سەرجەم چین و توێژەکان یەکێکە لەو یەکێکە لەو چالاکیانەی کە لەو هەفتەیەدا ئەنجام دەدرێت و زائیدەن دانانی سندوقی کۆمەک کە زۆر زۆر پێمان گرنگ بوو بۆ خوشک و برایانمان لە ڕۆژئاوا لە ناوەندەکانی خوێندن لیژنەیەکی باڵا لە پەروەردەی ڕانیە سەرپەرشتی دەکا و لە ناو ناوەندەکانی خوێندنیش لیژنەیەکی فەرعی دادەنرێ بۆ کۆکردنەوەی ئەو کۆمەکە داراییە و زائیدەن ئەنجامدانی کۆڕ و سیمینار لە ناو ناوەندەکانی خوێندن بۆ بەرزکردنەوەی هزری نیشتیمانی نەتەوەیی قوتابیان و مامۆستایان لەم هەفتەیەدا بە چڕوپڕی کار لەسەر هەموو ئەو چالاکیانە دەکەین کە بۆ پشتیوانی لە خوشک و برانمان لە ڕۆژئاوا گرنگن. دەست خۆش مامۆستا.